ئای چاوێکم نەدیتیم وەکو چاوی تۆ گەش بێ، هیچ جوانێکم نەدیتیم هێندە بێ غەل و غەش بێ. چی دەبێ بە ئارامی ساتێ تۆم لە باوەش بێ، هەرچی سەروەتی هەمە یاخوا هەمووی پێشکەش بێ. دەترسێم بەختی منیش وە خاڵی گۆنات ڕەش بێ، زۆر دەترسێم پێک نەگەین دڵ لە جوانیت بێ بەش بێ. بۆ ئارەف چیوەیە ئەو بەندانەی پێشکەش بێ، هەرچێ دژ بە ئارامیە و بە بابەوە ڕووی ڕەش بێ، هەرچێ دژ بە ئارامیە و بە بابەوە ڕووی ڕەش بێ. گیانم دەرمانی عەیبت تێدا نیە جوانی، هەردوو کەمەند و کوکوارای گاردن و زنجیرانی، ئەدەنێرم بۆی بێزەڕا گۆزە گرانە نایتانی، بریا بۆ خۆم کوڵات بام کێ خەیات توکمە بکانی، دان دەستە برای کاکی بام شەوێکی بە میوانی، هەموو کەسم بەجێهێشت لە وڵاتی شاروێرانی، بۆ کاک عارەب جیوەی لە هێلی خۆشناوانی، بەندەی کاک ئیسماعیلم لەگەڵ ڕەفیقەکانی، مخلیسی کاک ئارازم لێی نامەم باگرانی، لەبەر چاوشینی دەمرم بە خۆشێ کاک سامانی، کاک عەمای ئەمەریشی لێی نامەم بارگرانی، خۆی و ئارامی بابی حەق خودا و پشتیوانی. ئای بەسیا و هەموو نازە و دڵم بەرگەی ناگری، شەو بۆ بۆچی وا دەکەی وا بێدین و کافری، لەگەڵ خەڵکی ڕووخۆشی لەگەڵ مندا ئاگری، حەز ناکا منی غەریب دەسووتێم لە خاتری، یاخۆ وێرانە ماڵبی بۆچی بە من نادری، گەر جوابم نەدەیتەوە بۆت دەمرم وەلعاسری، هەولێرت لەسەر گێڕم هەتا گوێڕ و ناسری، دێ و دێ بۆ دەکەم وەشی مەلا قادری، بۆ عارەب چیوەیە بەو شەرتەی ژێت ڕاگری، کاک ئیسماعیل چیوەی ئەو شۆ لێرە عازری، بەندە ئارازی چیوەی وا چاکە ژێت ڕاگری، کوڕی وەک تۆی تێدا نیە و سوپای هادی عامری. ئای وەکو لە من قەوماوە با لە کەس دەقەومێنێ، وەکو لە من قەوماوە با لە کەس دەقەومێنێ، گەلی دۆست و برادەران بۆم گێڕن گەرمەشینێ، هەڵێ لە گەرمەوە دەڕۆم هەچمە مەرگەوە بتوێنێ، بای شەماڵ لەسەر ئاوێ دڵفی ڕادەوەشێنێ، دەنکا لە دوای ماشێنێ تەرسم دەست بەکەلێنێ، کاک ئارام ئەمەریکی بالێم بەجێ نەمێنێ، بە خۆی و عەمای کوڕی خودا لێکیان نەستێنێ، کاک ئیسماعیل چیوەی دەبنەوە سەردەی دێنێ، مخلیسی کاک ئارازم باگ لێی نەمێنێ، بەندەی سامان چاوشینم کوڕە بۆ من خۆش بێ و بمێنێ. ئای چاوجوان وەرە ئامێزم دەبا شەق بەن عەسوودان، دەوەرە بم دەرێ ماچێ خێری مانگی مەولوودان، لە مێژە دێوانەی تۆم دەناڵم وەک بێهوودان، نەبوو جارێک دابنیشین وەک دڵخۆش و ئاسوودان، بابت پێچیژی هەبوو ئەوسا جاری بەشوودان، هەرە من و ئەتوو ماینە بگەینە براز و مەقسوودان، دەڵێی قاز و قورینجی لە سۆمی مام مەحموودان، جوانی وەک تۆم نەدیتێ لە ناو دیار و یەهوودان، لەسەر چاوی بازت بوو هەرچێکی لەمنی ڕوودان، بۆ سامان چاوشینە داتە مراز و مەقسوودان، پایەدار بێ ئاراست هەر لە چاوی عەسوودان، قوربانی ئارامی بێت تونس و لوبنان و سوودان، قوربانی ئیسماعیل بێت تونس و لوبنان و سوودان. حیاتەکەوارە لە خوارە گەرنت بەڵڵە بیچارە دیار یەزدا عیارە بەسڵی کەی دێ بەدەستم داگری دەڵای مندارە، بۆ من شێتێکی وانیم حەقە بم بەم بۆ بیارە، لەبەر گەردنت دەمرم دەڵاتی دەستگا و ڕادارە، ئەو ماچی چاوڕەشی خۆم پێم بە 300 هەزارە، ڕەوت و ڕۆینا زۆر جوانە ئامینێ وای شێوزارە، ڕەوت و ڕۆینا زۆر جوانە ئامینێ وای شێوزارە، کەلیمەم نەزانی بەڵای من لە شایارە، مخلیسی کاک ئارامم هەفتەکەم لەو نەوارە، خۆش بن لە هەلی جیوەیان بەرزن با بنەمارە، هەی بەرزن با بنەمارە. ئای هەزار ماشەڵا جوانی بەو کراسە مەخمەرەی، لە عومری منداڵیەوە عاشقم بە ئاجەرەی، لەسەر تەنیا ماچەشی بە من دەکات تەشقەرەی، سێ ڕۆژ دەبێ لەم دیوە نایەتە پێش پەنجەرەی، جارێ بەزەی نایێ بەو دڵە قەلەندەرەی، دەڕوا بە ناز و فیزا دێتن تەقەی خۆندەرەی، ماچی ئەو زاڵم بابەی خۆشە لە بۆ شەوچەرەی، بەچی پیاوی شێل دەکا بەو دوبرۆیە خەنجەرەی، بەهاری ئەو ساڵ خۆشە خۆشە ئەو دەشت و دەرەی، خۆشە لەگەڵ یاری خۆت بچیتە پشت سەیتەرەی، هەولێرت لەسەر گێڕم فەرموو. هەتا گوندی دوو سەرەی، ئەگەر ئەوەندەش کەمە ماجی تا مەلا قەرەی، تازە دەست هەڵگیرین. سوێندم بەو پێغەمبەرەی بۆ عەرەب سیوەیە ڕێزت لەسەر ئەو سەرەی ئەمە ئەمەریکی پایەدار بێ ئینشاڵڵا سوێندم بەو پێغەمبەرەی پایەدار بێ کاک ئاراس دانیش لەو بەرامبەرەی بۆ ئەهلی بیرێژیان شادی ئەو مزەفەرەی بۆ ئەهلی بیرێژیان شادی ئەو مزەفەرەی. ئای نەخۆش و دەردەدارم دەردەکەم بێ دەوایە هاوار حەزرەتێ غەوس دەستێ ڕەسوول اللایە بەسەر گەردی باڵاتم بەزە منە دەی بەزایە دەڕوا خۆی دەلەنجێنێ داوای بەرخی ساوایە قیمەتێ ئەو چاوانت نیوەی کۆنە کەڵایەک سێ ڕوومەت گوڵی کەنێرێ دەبنێ ئێشکە و سەقایە قەت دنیا ڕەفیقی بم هەتا دنیا دنیایە بەندەی کاک ئیسماعیلم دەکن بەندەی ئاغایە بۆ ئارام ئەماریکی سەد بریا لێرە مایە بەخۆ کاک عەمەی کوڕی نەناڵێ لە دنیایە ئەوەڵ خۆش بێ بۆ بابی دەخوایە نەمرێ لە دایە. ئای دەردت لە ژیانم پەروین بێ وەفای زاڵمی بێ دین هێندە شێت و شەیداتم دڵم بۆتە گۆمی خین چاک دەزانم تێناگەی لە مانای عیشق و ئەوین نیە دڵدارم دڵیە شادە ئەمنیش دێوانە و عەزین جارێ بەزەیت نایێ بە حاڵی منی غەمگین. شەو و ڕۆژ بۆت دەناڵم چاو پڕ فرمێسک و ئەسرین خۆشی و شادی جارانم لێ بۆتە گریان و شین دایمە لە خەیاڵی تۆم بۆیە بێزارم لە ژین عیشقی تۆ پیری کردم چیتر نەما هێز و تین وەرە دەستم دەستۆکە با وەلای نێ ڕق و کین بۆ عەرەب سیوەیە خۆمان داوە لە کەمین بۆ خۆی و عەمەی کوڕی قەت نەژین مات و غەمژین چامە چاوشین بۆ خاڵە ئارازی خۆمان داوە لە کەمین لەگەڵ سافەی شەریفیم براینە لە یەک نەبین براینە لە یەک نەبین. دێڕی یەزدا حەیاری پڕ لەگەڵ تەرزەی باری ئەسڵەن ماینەی حدودە بەڵی دێنێ یەزاری من لە قوشمنی زیندان بە دڵەکەی ئینتیزاری با چاکە لە بۆی دانم دوو بەنەر وەک دیواری سەربانی وەک ماری ماری لە قەندیلی تێکەڵ بوون هێلی سویچ و چراغی قەت کەس وەک من بتبینێ هەر لە سمی سەعرکاری پڕ لەگەڵ تەرزەی باری مەینەن ماینەی عەدو دەکرد خەیار بە شەنگاری کاک ئارام ئەمەریکی تەفکەکەم لە نەواری بە خۆی محەممەد کوڕی خودای بێ ئاگاداری موخلیسی کاک ئارازم تەفکەکەم لە نەواری لەگەڵ سامان چاوشینی ئاگادار بێ نەناری کاک ئیسماعیل چیوەی زۆر مەرد و بە دەماری زۆر مەرد و بە دەماری. ئای دەست هەڵناگرم لە باڵت هەتاکو ڕۆژی قیامەت. سوێندە کە من خواردیتم سوێند بە سوێندی کەرامەت دەشزانم بۆ من نابی لێم ڕوونە بە عەلامەت خۆزگە دەستم لە ژێڕە لە ناو باغی دانێ دانێ سەید دانێ قەیدێ ناکە قەیدێ ناکە پێم بڵێ ماچی کەم کامەت باب و برادی بە کاک ئارامی بلدەن بەو کوڕە مامەت خوا دەکا لەو سەفەرەی بێمەوە بە سەلامەت ئامادەم لەبەر جوانیت ئەفساڵ ببمە وەرەوە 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 ئێستا بۆ بێ هەواڵی لە بۆم نانێری نامەت بۆ خاڵە ئارامی یاخوا بژی سەلامەت بۆ خۆت و عەمەی کوڕت بە دوور بن لە نەهامەت پایەدار بێ کاک سامان دایمە لە شادی داوی هەتاکو ڕۆژی قیامەت هەتاکو ڕۆژی قیامەت. ئای دەردە دلە گیانم شەوێم نە لە دلە یاری نەدم ئای درانگە بۆ جەژوانێ لێخوڕە، خۆ تەوابی من لە کوێن نەبکۆت ناوێ زانت بم دارم پڕ دەبێ لە خوێن گراوێکم لێ بردەوە بە گراوی تۆڵە بە شوێن ناوێرم توندی ماسکەم زارم پڕ دەبێ لە خوێن لەبەر خاتری ئارامی لاقی تەکەش دادەنێین لاقی تەکەش دادەنێین. ئای توشی سەد دەردت کردم جارێک پێم ناڵێ چیتە وەکی ماینێ خۆش تەعلیم فێرە تەقلە و جلیتە لەبەر سەر گۆنای دەورم ناسکە دەڵێی پسکویتە باشۆ. پشتم کوڕ بوو لەبەر تۆ تۆش باڵت قنج و قیتە بۆ خاڵە ئارامی بۆ تۆیا و شریتە کاک ئیسماعیل لێرەیە ئاواتم سەربەرزیتە هەر پایەدار بێ سامان کەلیمم بە تەختیتە سافە لە جەوەمدا دەیڵێم بە بێ لاقیتە دەیڵێم بە بێ لاقیتە. ئەی باڵا بەرزەی گرد و مرد هیچ شەرم و نەرم و جێور ئاگەر ماشێن وەرگەڕا نە شۆفرما نە شاگرد چاوەی بە بڕن کوژرا باقدی لە سوێی تۆ مرد لەبەر دڵی تۆ نەبا یارێکی دیکەم دەگرت ئەو پەندەس بوو بەمنت کرد کوڵمەی سێوە لا سوورە تێیدایە خاڵی ورد ورد سەید ڕەحمە لە بابت سی منداڵە فێڵت کرد سی منداڵە فێڵت کرد. ئەی لادە پەرچەمی ڕەشت. عەیبە ئەو ڕووگرتنە چی تێدا نییە دنیا ئاقیبەت هەر مردنە. گەر ڕۆژێکم لێ دیارە 22انم لێ ونە ئەی هەی بە قوربانت بێ سەقز و سابڵاغ و سنە هەزار کیژۆڵەی لێنی باشۆ. کەوتە بێوە ژنە بۆ ئارام چیوەیە بڕبڕەی پشتی منە چون عەمە کوڕی تۆیە وەکو برازای منە بۆ خاڵە سامانی باشەق بەنچی دوژمنە کاک ئیسماعیل چیوەی پێ چۆنە ئەو وتنە کاک ئاراس لێرەیە چەند لەسەر خۆ هێمنە بۆم زەفەری بیرەژیان باشەق بەنچی دوژمنە لەگەڵ سافەی شەریفیم برای ئەزیزی منە چی لەو هەولێرەی ڕوودا هەر هەمووی خەتای منە. ماری کەبر و قەیتان قەولە دەداوە بە چەندان تینگ دەفنین واڵە شیوان لەگەڵ یارێ بە منێژن وەک لە فەیبەری مێرگان بۆ ماسێکی ئەرزانە با قوڕنە و ڕانێ و گردان خۆش بن ئەهلی چیوەیان موخلیسی تۆم کاک سامان کاک ئیسماعیل هاتووە بۆی دەڵێم یەک دوو بەندان پێشکەش بە کاک ئارازی سەردار خێڵی چیوەیان کاک ئارام ئەمەریکی عەرزی دەکەم دوو بەندان عەرزی دەکەم دوو بەندان. ئای بێوەفای بێوەفا هەتا کەی بێوەفای وەسیەتی عاشق ڕەنجان یا کاری ناڕەوای دام لە عومری ئەزیزم لەسەر تۆ بە خۆڕایی. باشۆ. ئای چاو خوێنی دڵی چینەی بە چۆڕایی لەو گەرنە خڕەیدایە نیو لیرە سوورە شایی دینی محەممەد باقە عاشا بێ لە جەرەوی دەوە لە جەرەوی دەوە. داوام لێ کرد بۆ ماچێک بە فارسی کوتی کوجایی بۆ ئاغای شەریفی نەکەوێ تاریکایی کاک ئارامی چیوەی پێم نەڵێی لە خۆبایی سلاو لە عەمە ئەمریکی خۆشمەوێ لە خۆڕایی لە خۆشی ئیسماعیلی دەیڵێم بە بێ ڕیایی بۆ کاک ئاراس سیوەیە دەیڵێم وەکو سەفایی بەندەی سامە چاوشینیم ئەو شۆ دەکەن یەکلایی بۆ ئاغای شەریفی درەنگە دەچینە شایی درەنگە دەچینە شایی. کە لە لادەم بتبینم یار گران و سەنگینم هاتم نەرمێ ببینم هەبەهارم بەجیاشینم قەت بریانم دیبایە نەتدەکولانەوە برینم ئەمنیش وەک کاکە مەمێ عاشق بە خاتوو زینم بۆ سامان چاوشینی بە زۆری بەخێر دێنم بادی کاک ئیسماعیلی جار سەبری دەدوێنم بۆ ئارام ئەماریکی حەما مەرگت نبینم حەما مەرگت نبینم. ئای ئاشی مام ئەحمەدی تا دێتە مەلا جامی ئەو کچە دێتە سەر جادەی پیاو دەترسێ لە سامی نێرگز ڕیعانە شەو بۆ ڕاستم پێ بڵێ کامی جا گەر قەولم پێ دەدا بە خۆم دەبمە غولامی ئەو چیوەیەم بۆ شاد بێ دەینێرم بۆ ئارامی بۆ ئەمە ئەمریشی ئەوەم بۆی دەڵێ مامی هەر پایەدار بێ ئاراس دایمە پشت و پەنامی بۆ ئیسماعیل چیوەیە زۆر دەگرم ئیحترامی شادی سامان چاوشینی فەرقت پێ ناکەم برامی فەرقت پێ ناکەم برامی. شتت بڵێم با بکەم نایەی لە باوەشت کەم ئەوای ئەدەچمە زەمبیلێ تۆ بەچی بە دڵ دەکەم وەخت بوو لەسەر باڵات تەماعاتێکی ساز کەم تۆ تەنیا من تەنیا بۆ یەک ساکی چاوەکەم مامەندی جوانی لێدا مەندی جوانی لێدا هەتیو دەزوو لێیدەوە هەتیو دەزوو لێیدەوە لێرەم نۆکەریەت دەکەم پایەدار بێ ئیسماعیل ئەو بەندەی پێشکەش دەکەم کاک ئارام ئەمەریکی لێرە سڵاوی لێ دەکەم ئیشاڵا زوو بێتەوە ئاوا عەفلەی بۆ دەکەم درەنگە دەچینە شایێ لێرە تەواوی دەکەم.